سەبارەت بە مزگەفتی خانزاد کە کەوێتە ناو بازاڕی شەقڵاوە، یەکێکە لەو مزگەوتە کۆنانەی کە مێژوویەکی دوور و درێژی هەیە و خزمەتێکی زۆری کردووە چ لە بواری ئاینی چ لە بواری ئەو کەسانەی کە بە مەبەستی گەشت و گوزار سەردانی شەقڵاوە ئەکەن و ئەوەی کە زۆر زۆر گرینگە بەڕاستی بە تایبەتی لە ڕۆژانی پشوو ئیزدیحامێکی زۆر زۆر قەڵەباڵغیەکی زۆر زۆر لەسەر ئەو مزگەوتەی هەیە بە حوکمی ئەوەی لە ناو بازاڕی شەقڵاوەی هیچ شوێنێک نییە وەکو WC بەوەی خەڵک ڕووی تێبکا و کاروبارەکانی لێ جێبەجێ بکا بۆیە زۆربەی هەرە زۆری ئەو خەڵکانەی کە لە ڕۆژانی پشوو ڕوو لە شەقڵاوەیەکەن بۆ مەبەستی نوێژکردن و بۆ مەبەستی پێداویستی جێبەجێکردنی پێداویستەکانیان سەردانی ئەو مزگەوتەیەکەن و بە شێوازێکی گشتی ئەو مزگەوتەیەکە کە لەو شوێنانەی کە قەرەباڵغیەکی زۆری لەسەرەوە ڕۆژانە و ساڵانە خزمەتێکی زۆر پێشکەشی ئەو هاوڵاتیانە کە کە سەردانی شەقڵاواکە. ناوەڵا وەکو یادگاری یادگاریم نییە بەڵام ئەوەی کە زۆر زۆر جێی سەرنج و با بڵێین پرسیارکردنە ئەو مزگەوتە با بڵێین لە کاتی دروستکردنی شێوازی ڕووکردنە با بڵێین قیبلە بە شێوازێک بوو دواتر دوای چەندین ساڵ دووبارە ئەو شوێنەی کە ڕووی تێکەن و با بڵێن نوێژخوێنان سوزدەی بۆ بن جارێکی تر ئاراستەکەیان گۆڕی بە حوکمی ئەوەی پێشتر کە دروست کرابوو ئاراستەکەی بە تەواوی دیاری نەکرابوو بۆیە ویستیان هەوڵیان دا کە ئاراستەکەی بە دروستی و بە تەواوی دابنێن. لە زۆربەی موناسەبە دینیەکان ئەو مزگەوتە ڕۆڵێکی گرینگی هەیە بەڕاستی هەم خەڵکێکی زۆر ڕووی تێکەوە هەم قەرەباڵغیەکی زۆری لەسەرە بۆ ئەوەی ئەو مناسەبە دینیانەی کە هەیە لەوێش وەکو باقی مزگەوتەکانی دی کاروبارەکانی تێدا جێبەجێ بکرێن و خەڵکی مسلمان ڕووی تێکەن و کاروبارەکان لەوێ جێبەجێکرێن.